ئەو مەراسیمی دوای ناشتنی چەکۆڕەحیمی ئەندامی کۆمیتەی ناوەندی حیزبی حەتکا بوو لە کۆیە دەگەڕێمەوە دەچمەکان نێردرای ڕوودا و دەرباس یونس لەوێ چالاکیەکانی ئەمڕۆی فێستیڤاڵی کانمان پێ دەڵێ دەرباسە و کاتت باش ڕۆژەڤی ئەمڕۆی کان چییە؟ بۆم کارە ساتە لە ناکاو جوتیار ئەمڕۆ سێمین ڕۆژی چالاکیەکانی 69مین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کانە. ئەمڕۆ لە بەشە جیاوازەکانی پێشبڕچەی سەرەکی نۆ فیلم پیشان دەدرێت گرنگترین فیلم. فیلمی ئاجانیل بلاکە کە دەرهێنەری جیانی دەرهێنەری هۆلیوود کێن لۆچ کاری دەرهێنانی بۆ ئەم فیلمە کردووە. لە بەشە جیاوازەکانی دیکە ئەو بەشانەی کە لە پێشبڕچەی سەرەکی دانین ڕنگ بێت ئەمڕۆ زیاتر لە چل فیلم پیشان بدرێت. بەشێک لەو فیلمانە فیلمی کوردین کە لە بەشی شۆرت کۆرنەرن. ئەو بەشی شۆرت کۆرنەر بەشێکی تایبەتە بە پیشاندانی فیلمی سینەمایی ئەو فیلمانەی کە لە پێشبڕچەی سەرەکی دانین. ئەمڕۆ چالاکیەکانی فێستیڤاڵ زۆر گەرم و گورتر دەبێت لە ڕۆژەکانی دیکە، چونکە فیلمی ئاجانیل بلاک فیلمێکە یەکەمین نمایشی جیهانی لە کان دەبێت. ئەو فیلمە چاڕوانێکی زۆری لەلایەن خەڵکی هەموو وڵاتانی جیانەیە. من دەمەوێت بچمە لای پرۆدیوسەر و دەرهێنەرێکی فەڕەنسی ئەکسکیوزمی هەلۆ کاتەوە باش ئەمە پرسیار دەکەم سەبارەت بە فێستیڤاڵی کان. فێستیڤاڵی کان ئەو شوێنەیە کە دەبێت لێرە بین لەم شوێنە بەرهەمهێنەرانی فیلمی سینەمایی و هەروەها ڕۆژنامەوانان و ئەوانە دیکە دێن دێرە سەبارەت بەو کارانەی کە کردویانە پیشانی دەدەن. دەزانی ئەمە هەموو شتێکی فەرمیە لێرە سەبارەت بە فێستیڤاڵەکان و دروستکردنی فیلمەکان. ئەمە یەکەمین جار تا کە دەیت بۆ فێستیڤاڵی کان یا پێشتر بوویت؟ هەموو دوو سەر جارێک دێمێرە کە دەتوانیت پێمان بڵێ جیاوازی کانی ئەمساڵ فێستیڤاڵیەکانی ئەمساڵ لەگەڵ ساڵانی ڕابردوو چییە؟ دەزانی هەموو ساڵەیەک جیاوازی خۆی هەیە. دەزانی هەموو ساڵانە پرۆدیوسەری فیلمەکان هەمانن هەر ئەوانن ساڵێکە خەڵکی تر دێت، بەڵام هەموو جارێک شتێکی نوێ هەیە لە فێستیڤاڵیەکان. هیچ زانیارییەک هەیە سەبارەت بە فیلمەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست؟ وەکو کەسایەتی شەخسی خۆم نەخێر شتێکی وام نەبیستووە، بەڵام دەزانی فێستیڤاڵی کان لە چەندین وڵات بانگێش دەکات لە هەموو جیهان. چ فیلمێکت هەیە؟ کەی گەشتە ئێرە؟ من دوێنێ گەشتمە ئێرە. پرسیارەکەت لێ دەکەم، فێستیڤاڵی کان فیلمە کوردیەکانی پەسەند نەکردووە بە ناوی کوردستان. ئێمە تۆڕێکی نێودەوڵەتین لە کوردستانەوە هاتوون، تۆ وەکو بەرهەمهێنەرێک، وەکو دەرهێنەرێک، بۆچی فێستیڤاڵی کان وەری ناگرێت، فیلمە کوردیەکان وەرناگرێت؟ ئەزانم پرسیارێکی قورسە، من نازانم، وەکو شەخسی پرسیار بم وەڵام بەوە نازانم. دەزانی کۆمیسیۆنێک هەیە کە ئەو فیلمانە هەڵدەبژێرێت، ئەو فیلمانە بە شێوەیەکی فەرمی هەڵدەبژێرێن و دەخرێن ناو بازارەوە، بەڵام نازانم سەبارەت بە فیلمە کوردیەکان و نازانم بۆچی هەڵنابژێردرێت و بەگەش ناکرێن. زۆر زۆر سپاس. بەڵێ جوتیار، ئەوە دەرهێنەر و پرۆدیوسەرێکی بە ناوبانگی پاریس بوو، وەکو خۆی باسی کرد چەندین فیلمی پێشتر لە فێستیڤاڵی کان بەشدار. زۆر سپاس دەرباس یونس، گەلێک سپاس بۆ تۆ میوانە کەشت.